Ji encamê şerê paqijkirina Minbic ji milîtanên DAIŞ medenî şepirze dibin. Tevî nerazîbûn û rexneyên cîhanê pêla îdamkirinan li Îranê didomîne. Û ji ber destkurtiyê li Bexdayê malbatek zarokên xwe difiroşe. Bi silav û rêzên germ bi xêr hatin demek dî yê Kurd Connection. Kurd Connection هەموو ڕۆژانێکی هەینی و سێشەموان لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت و لە کەناڵی ئێن ئاڕ تیەوە ڕاستەوخۆ پەخش دەکرێت. بەکارهێنانی گازی کیمیایی لە قەیرانی سووریادا دەستپێکی کورد کۆنێکشنی ئەمڕۆمانە. نەتەوە یەکگرتووەکان لێکۆڵینەوەی خۆی دەکات سەبارەت بەو قسە و باسانەی دەڵێن حکوومەتی سووریا گازی کلۆرینی بەکارهێناوە لە شاری حەڵەب. نێردراوی یو ئێنیش دەڵێت ئەگەر ئەم هەواڵە پشتڕاستکرایەوە ئەوا بە تاوانی شەڕ دادەنرێت. کارمەندانی تەندروستیش باسیان لەوە کردووە، دەیان کەس لە نەخۆشخانە تیمار کراون کە نیشانەکانی گازی کلۆرینیان لەسەر بووە. Bajarê Helebê bo demê çendîn mehên borî yê bûye meydana şerên qayîm di navbera hêzên hikûmeta Sûriye û serhildayên Sûrî bi merema kontrolkirina duhemîn mezintirîn bajarê Sûriye. Rêkxistiya Mafê Mirova dibêjit, medenî di nav bajêrî de rêpirê metirsiyên mezin dibin piştî belavbûna raportan li ser bikarînana gaza klorê li devera li bin desthilata opozisyonê li Helebê. Me îro sêhemîn peyam li ser bikarînana gaza klorê li bajarê Helebê di demê du heftiya de wergirt. Nûjdarê diger rêxistiya me axiftî, got me 60 kes li nexweşxanê wergirtin ku piraniya wan zarok bûn, ew ên keftine ber êrişa gaza klorê û nîşanên bihêntengiyê û zikçûnê li wan hebûn. Hikûmeta Sûriye çendîn caran hatiye tawanbarkirin bi bikarînana gaza klorê dijî deverên serhildanê li Helebê û çendîn cihên dî. Ez diçûme ser kar li dema yekem hêrîşa ezmanî. Ew hêrîşa firokeyên Rûsî bû. Hêrîşa duê tiştek bû wekû kîmyawî. Me bêhna gazê kir. Zarok giriyan û rûndikê wan bariyan. Bêhna me kurt bû û em dikuxiyan. Karmendên hewarhatinê dan zanîn ku jinek û du zarokên wê ji egera gaza klorê jiyana xwe ji dest dan. Lê nûnerê taybet yê Netewên Êkgirtî bo Sûriye dibêjit, eger ev raporte li ser bikarînana klorê bêne piştrastkirin, ev e tawaneka şerî ye. Di rastî de ne ez im ew ê vê helsengandinê bike. Eger bikarînana gazê çêbûye, zêdebarî hebûna nîşanan ku ev rengê hêrişe çênebûye jî, eger piştrast bû ev tawana şerî ye û divê hemû alî dijî vê yekê helwêstê werbigirin. Leşkerê Rûsya ew ê şerî digel hêzên hikûmeta Sûriye dikit, sûza agirbesta rojane bo sê demjimêran da bo gihandina alîkariyên mirovanî. Lê Neteweyên Êkgirtî dibêjit, demê 48 demjimêran heftiyane têra alîkarîkirina hejmara zora medeniyan li Helebê û cihên dî naket. Li çar bajêran û li vî demê em diaxivîn zarok dimirin. Kî dikarît mirina zarokan rabigirît? Îran û Hizbullah, Ehrar û Şam û hevalên opozisyonê. Televîzyoneka Rûsî duhî pêşembê vîdyoya karwaneka alîkariyên mirovanî bo Helebê weşand, lê raportan diyar kir, karwanê alîkariyan nekarî bikevte di nav bajêrî de ji ber topbarankirina xurt ji aliyên hêzên hikûmetê û opozisyona Sûrî. Xalid Fetah, Dengê Amerîka. Û digel karên leşkerî ji bo paqijkirina bajarê Minbic li Sûriyê ji çekdarên DAIŞ sivîl gelek şepirze dibin û direvne herêma Efrînê. Ne bes ev e belku ji encamê şer û teqîna mînan gelek ji wan tên kuştin yan jî bi birîndarî digehin nexweşxanan. Piştî ku hêzên Encûmana Leşgerî ya Minbicê piraniya bajî rizgar kir, çekdarên DAIŞ'ê hejmarek sivîl dîl girtin. Li gor sivîlên xwe xelas kirinî ku çekdar wan wekî mertalên zindî bi kar tîne û li ser riyan û di nav malan de mayînan diçînin da ku sivîl dernekevin. Ji wê sedemê jî ji destpêka opersyonê da niha bi sedan sivîl jiyana xwe ji dest dan û bi hezaran jî birîndar bûn. Em hatibûn dûrpêçkirin û her dem êriş bi serê me dihatin. Em çûn ji bo em derkevin ji bajar, lê wan guleyek havêt zikê mêrê min. Kurdan alîkariya me kir û em anîn nexweşxanê. Duh hejmarek sivîl hewl dabûn ku xwe xelas kin lê çekdarên DAIŞ'ê avahiyên li ser riya wan teqandibûn piştî ku sivîl li cihekî civiyabûn da ku derkevin. Di encama teqînê de bi dehan kes jiyana xwe ji dest dan û bi dehan jî birîndar bûn. DAIŞ'ê em ji taxê derxistîn û malên me birin lewra em hatine vêrê. Piştî wê bi pênc rojan nêzîkî sih malbat digel me bûn di wê avahiyê de. Firokeyek nêzîkî avahiya me keft. Me dît ev e derfeta me ye em birevîn. Lê dema em nêzîkî riya nanpêjiyê bûn, mayînek bi me ve teqî. Birîndarên Minbicê ji nexweşxaneya Kobanê re têne veguhestin. Lê ji ber hejmara mezin ya birîndara û kêmbûna alav û pêdiviyên tenduristiyê gelek astengî ji bo îlaca wan çêdibin. Her wiha wekî tê zanîn ku tenê nexweşxaneyeke sivîlan li Kobanê heye û ev nexweşxane ne dikare vê hejmara mezin ji nexweşên Kobanê û birîndarên Minbicê tehemûl bike. Em bi erkê xwe yê tunduristî 100% radibin li gor pêdivî û alavê ku di dest me de heye. Her wiha ne li gor asta ku gerek e di derbarî vê hecmî em bên qasî kemiyê van nexweşxê ku têne cem me. Û li gor dawîtirîn peyamê ku niha digihte me, bajarê Minbic bi temamî ji hêzên DAIŞ hatiye paqijkirin. Niha rastexwe digel me Mehmûd Balî peyamnêrê me li wir. Kak Mehmûd kî dikare van peyaman ji me re piştrast bike ku Minbic bi duristî paqij bûye? Belê dem baş. Berî saetekê hat ragihandin ji aliyê ragihandina Ketal Şems Şemal ku Minbic bi temamî hatiye rizgarkirin. Li gorî me peywendiyên ku bi wir re kirinî taxa dawî ya di bin kontrola DAIŞ'ê de taxa El Seref berî saetekê bi temamî hat rizgarkirin. Li gor agahiyan tenê avahiyek li ser riya Cerablusê maye ku çekdarên DAIŞ'ê hinek sivîl bi xwe re kirine wê derkê ye û gurintî dikin yan wine rêkê ji me re vekin em herin Cerablusê yan em ê wan sivîlan jî bi xwe re biteqînin. Niha şervanên Encûmena Leşkerî hewl didin ku wan sivîlan jî ji destê wan xelas kin lê agahiyên durist niha ku Minbic bi temamî bajar giştî di bin kontrola Şervanên Encûmena Leşkerî de ne. Tenê ev nuqte maye ye ku êdî were ragihandin. Me bi berdevkê Hêzên Encûmena Leşkerî ya Minbicê Şervan Derwîş re peywendî çêkirin ku wê piştî ku bajar êdî hinekî paqij bibe ji mayînan wê ragihandina rizgarkirina Minbicê di konferansekî çapemeniyê de siba an du siba wê were ragihandine. Niha ev ewa dirust e ku Minbic rizgar kiriye. Belê. Mehmûd Balî Peyamnêr Dengê Amerîka li Kobanê rastê xwe digel me bû li ser paqijkirina bajarê Minbic ji DAIŞ. Spas. وەزیری دەرەوەی ئێران بە سەردانێکی یەک ڕۆژی گەیشتۆتە تورکیا بۆ کۆبوونەوە لەگەڵ کاربەدەستانی ئەنکەرەدا. محەمەد جەواد زەریف لە ئەنکەرە لەگەڵ مەولود چاوشئۆغڵو وەزیری دەرەوەی تورکیادا کۆبووەتەوە ئەم کۆبوونەوەیەش هاوکاتی ساردوسڕی پەیوەندییەکانی تورکیایە لەگەڵ وڵاتانی ڕۆژاوا بەهۆی پەرەسەندنەکانی پاش کودەتا سەرنەگرتووەکەی مانگی ڕابردوو هەوڵی بۆ درا. تاران پشتیوانی تەواوی خۆی بۆ حکومەتی تورکیا ڕاگەیاندووە لە پاش هەوڵی کودەتاکە، هەرچەندە جیاوازییەکی زۆریش لە نێوانیاندا هەیە لەسەر دۆسێی سوریا و چەندان دۆسێی تر. و ئاشکرا بوونا تۆمارا دەنگییا ئایەتوڵا مونتەزری جێگرێ بەرێ یێ رێبەرێ ئیرانێ سەبارەت ئێعدام کرنان لی ئیرانێ و رەخنەیا توند یا جیهانی لی دژی لی سێدرادانا زیندانیان یان زیندانیێن سیاسی پسیارەکێ دێختە پێش چاڤ چمە ئەف پێلا لی سێدرەدانان لی ئیرانێ هەر بەردەوامە. من اونی که برام مهمه آبروی اسلام و انقلاب. بڵاوبوونەوەی شریتێکی دەنگ لە چاوپێکەوتنی 28 ساڵ لەمەو پێشی ئایەتوڵڵا مونتەزری جێگری ئەو کاتی ڕێبەرایەتی کۆماری ئیسلامی ئێران لەگەڵ چوار ئەندامی کومیتەی مەرگ کە بڕیاری لەسێدارەدانی نزیک بە 4000 بەندکراوی سیاسییان لە هاوینی ساڵی 1367 هەتاوی لە ئێراندا دەرکرد کاردانەوەیەکی زۆری هەبووە. لەم شریتەدا مونتەزری بە توندی ڕەخنە لە بڕیاری لەسێدارەدانی ئەو زیندانیانە دەگرێت و وەک کردەوەیەکی دژە مرۆڤی و جەنایەتکارانە ناوی دەبات. ئەو کومیتە کە لە سێ بەرپرسی باڵای دەزگای دادوەریی ئێران و نوێنەرێکی وەزارەتی زانیاری ئەو وڵاتە پێکهاتبوون، بە فەرمانی ئایەتوڵڵا خومەینی، دامەرزێنەر و ڕێبەری ئەوکاتی کۆماری ئیسلامی، بێ دادگاییکردن و تەنیا بە پرسینی چەند پرسیاری ئاسایی سزای لەسێدارەدانیان بەسەر ئەو چەند هەزار بەندکراوەدا سەپاند کە پێشتر بە زیندان جەزا درابوون. ئێستا 28 ساڵ دوای ئەو چاوپێکەوتنە، ئێشتا کۆماری ئیسلامی لە سیاسەتی لەسێدارەدان بەردەوامە و بۆ وێنە لە حەوتووی ڕابردوودا زیادە لە 20 زیندانی کوردی سوننی مەزهەب کە بە زیندانی بڕوا دەناسران لە ئێران لەسێدارە دران و دواتریش هەر لە حەوتووی ڕابردوودا زیندانییەکی پێوەندیدار بە بەرنامەی ناوەکیی ئێران کە پێشتر بە دە ساڵ زیندان سزا درابوو لەسێدارە درا و لە کۆتایی حەوتەکەشدا زیندانی سیاسی کورد محەمەدی عەبدوڵڵای لەسێدارە درا کە دادپارێز پێشتر بڕیاری کۆتاییهێنان بە لێپرسینەکان و بێتاوانی ئەوی دابوو. ئەمە لە کاتێکدایە کە ڕێکخراوە نێونەتەوەییەکان و لەوانە زێد ڕەعد حوسێن کۆمیسەری باڵای مافەکانی مرۆڤی نەتەوە یەکگرتووەکان بە توندی ئەم لەسێدارەدانانەی شەرمەزار کردبوو. چالاکانی سیاسی و مافەکانی مرۆڤیش ئەگەرچی لە ناو ئێران ناتوانن بەرەنگاری ئەم بڕیارانە بکەن، بەڵام لە دەرەوەی وڵات و لەوانە لە هەرێمی کوردستان خۆپیشاندانیان سازداوە، وەک پەیامنێری ئێمە لە هەولێر ئەحمەد زێباری بۆمانی ڕاپۆرت کردووە. چاودێران دەپرسن بۆچی کۆماری ئیسلامی سەرەڕای ئەو ڕەخنە و کاردانەوانە، بەردەوامە لە سیاسەتی لەسێدارەدانی ئەو مرۆڤەی کە بە جووڵانەوە و تەنانەت بیرکردنەوەی دژی بەرژەوەندیەکانی خۆی تاوانباریان دەکات؟ بۆچی کۆماری ئیسلامی لەم پەیوەندەدا تەنانەت یاساکانی خۆشی ناپارێزێت؟ شاهد عەلەوی، دەنگی ئەمەریکا. بۆ بەدواچوون و هۆیەکانی شەپۆڵی ئێعدامکردن لە ئێران و چەند بابەتی تر ئێستا لەگەڵماندا بەرێز سەڵاح بایەزیدی نوێنەری کۆمەڵەی شۆڕشگێری زەحمەتکێشانی کوردستانی ئێران. کاکە سەڵاح زۆر بەخێر بێی. پێش ئەوەی باسی ئەو راپۆرتە و ئێعدام کە لەسەر ئێعدامەکان بکەین پێشتر هەواڵێکمان هەبوو لەسەر کۆبوونەوەکەی کۆبوونەوەی وەزیری دەرەوەی تورکیا لەگەڵ وەزیری دەرەوەی ئێران. دەبینی تورکیا لەگەڵ رووسیاش کەوتە سەرخەت و ئێرانش لەگەڵ رووسیا پەیوەندیکی باشی هەیە تا چەندێک ئێران دەتوانێت لەگەڵ تورکیا و رووسیا لە بەرەیەکا کار بکەن بە تایبەت لە کێشەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. دیارە وەکو مە دەزانین ئەو وڵاتانەی کوردی بەسەردا بەش بووە بەردەوام حەولی ئەوەیان داوە کە سیاسەتێکی گرتوویان هەبێت دژی کورد لە هەرکام لەم پارچانەدا و بەردەوام لە چەند ساڵی ڕابردوو لەو کاتێک کە ئیسلامیەکان هاتنە سەرکار 2002 لە تورکیا ئەو حەولە هەبوو کە ئێران سەردەمێک باسەوە دەکات کە تورکیە بەکارهێناوە بۆ سپیکردنەوەی پارە یا ئەو کاتێک کە گەمارۆ ئابووریەکانی لەسەردا بوو، بەڵام لە چەند ساڵی ڕابردوو لە دوای ڕاپەڕینی وڵاتانی عەڕەبی ئەوەی بەهاری عەڕەبی پێ دەڵێن گۆڕانکاری بەتایبەتیش ئێستا سووریا بە تایبەتی ئەو کێشەیە بە تورکیا پشتگیری خۆی لە هێزە ئیسلامیەکان دژی حکوومەتی بەشار ئەسەد ڕاگەیاند و وڵاتی سووریە کە وڵات بوو تەنها وڵاتی عەڕەبی بوو کە ئێران وەکو هاوپەیمانێک دەیدی لەو لەوێوە ئیدی پەیوەندەکانی ئێران و تورکیا تووشی ئاڵۆزی بوو و بەرە بەرە لێک زۆر ترازان. بەڵام ئێستا کە بەهۆی ئەو گۆڕانکاریانە کە ئێمە دەبینین کە حەول هەیە کە بەهۆی نێزیکبوونەوەی تورکیە بەهۆی تایبەتمەندی سووریا و ئێران هاتۆتە ناوخەت من ئەو شتە پێم وای نییە کە بێتە شتێکی ستراتژیک بێ کە گۆڕانکارێکی زۆر گەورە دروستکە هاوپەیمانی شتێکی کاتی دەبێت شتێکی کاتی دەبێ و وەکو دەربازبوونی دەوڵەتی تورکیەیە کە لە دوای ئەم کودتایە بەهۆی دەتەوێ کۆمەڵە قەیرانە ناوچەیەکانی خۆی کەم کاتەوە. بەڵێ باشە ڕاپۆرتەکەمان بینی لەسەر ئیعدامکردنەکان لە ئێران هۆیەکانی چین چیت هەیە بۆمان باس کەی لەسەرەوە؟ بەڵێ دیارە کۆماری ئیسلامی ئێران ئیعدامکردن یا لە سێدارەدان شتێک نییە بڵین شتێکی کاتی بێت بە درێژایی ئەم سەرکارهاتنی کۆماری ئیسلامی 37 ساڵی ڕابردوو گەلی کورد لەگەڵ ئەوەی کە کەمایەتێک بۆ لە ئێران بەڵام زۆرینەی لە سێدارەدانەکان لە کوردستان بوو. هەر لە دوای فەرمانی جەهادی خومەینی کە ئەمساڵ 37مین ساڵێتی بە سەدان تێکۆشەری کورد لە سێدارە دران. بە درێژای هەموو ئەو ساڵانە بە هەموو بۆنەکان ئەو سێدارەدان لە کوردستان بەردەوام بووە لە کاتێکدا لە پێنج شەش ساڵی ڕابردوو لە ناوەند لە سێدارەدان نەماوە یا زۆر بەکەین بەڕێوە دەچێ کوردستان لە پەنا ناوچەکانی کە کەمایەتی تێدایە زۆرترین ڕێژە لە سێدارەدانی هەیە و چاوەش ڕێژەیەکە بەڕاستی کۆماری ئیسلامی ئێران یا بە دزی یا بە حەڕ لە کاتێکدا کە ناوچەکە تووشی ئاڵۆزی بووە بەکاری هێناوە زۆرترین ڕێژەی ئیعدامی بەکاری هێناوە. کاک سەڵاح ڕۆڵی ئێران لە شەڕەکانی ئێستای لەگەڵ داعشە بۆ نموونە باس کەین و خۆت جەنابت لە کوردستان بووی پێش ئەوەی باسی شتە تایبەتەکانی هێندێ بکەم بە دەمویست باسی ئەوە بکەم تا چەندێک ئێران دەتوانێ بەشداری لە شەڕە بکا یان ئێران نیازی هەیە دەیەوێ بەشداری لە شەڕی ڕزگارکردنی مووسڵ بکە بە تایبەتی؟ بەڵێ وەکو ئێمە دەزانین ئەگەر چاو لێ بخشێنین ئەگەر بە شێوەیەکی ناوچەیی سەیری ئێران بکە ئێران تەنها وڵاتێکە کە دەستی هەیە لە ئاڵۆزی لە ناوچەکان لە یەمەن لە عێراق لە سووریا لە لوبناان لە وڵاتانی دیکە ناوچەکەدا و ئەوەش هەیە کە باس کراوە ینی بەڵگە هەیە کە ئێران یارمەتی هەردوو لایەنی سوننە و شیعەی کردو لە دژی سیاستەکانی ڕۆژاوا بە تایبەتی ئەمریکا گەر لە شەری عێراق. کە لە سەرەتای دوای 2003 سیاسەتی ئێران ئەوە بووە کە بەرحاڵ بە هەردووک لایەنی دژی ئەمریکا بوونە یارمەتی داوە بەڵکان هەموو حاشا هەڵنەگرن بۆیە ئەو سیاسەتەی کە ئێران بەڕاستی دژایەتی ئەو داعش دەکایە هێزێکی قاعدەکە شتێکی کە پێم وانە ڕاست بێت گەر لە بیرمان بێت تەنها دوو مانگ لەوە پێش کەسایەتێکی باڵای داعش کە لە لە پاکستان ئەفغانستان هێرشان کوژرا پاسپۆرتەکەی مۆری ئێرانی پێ بوو بۆیە زۆر لە گومانەکە گومان هەیە هەلبەتە عێراقیەکانش زۆربەی عێراقیەکان بە تایبەت سونەکان نایانەوێ ئەوانەی لەگەڵ حکوومەت عێراق دیارە ئەمریکاش نایەوێ ئێران ئێرانیەکان بەشدار بن لە مەوزوعی شەڕی داعشدا لەبەر ئەوەی کە مەسەلە سونە شیعەکە نێتە ئاراوە. کاک سەڵاح جەنابت چەند ڕۆژێکە لە کوردستان گەڕایتەوە باس لەوە دەکرێ با با ڕاستگۆ بین کە ئێران هەبوونی هەیە لە هەرێمی کوردستانی عێراقدا تا چەندێک پارتە سیاسیەکانی کوردستانی ئێران وەکوڵی نیگەرانیان هەیە لەو هەبوونەیەدا. بەڵێ دیار ئەگەر ئەمە تەنیا مێژووی ئەم چەند ساڵە باس بکەین لە نەوەدەکان کۆماری ئیسلامی ئێران یا دەست و پەیوەندەکانی کۆمار ئیتلاعاتی ئێران دەستیان هەبوو لە ترۆر و کوشتنی زیاتر لە 300 تێکۆشەری کوردی ڕۆژهەڵات لە هەردوو حزبی سەر کۆمەڵە و دێموکراتدا و ئەو شتە ئەو چاوەدێری کۆماری ئیسلامی بەسەر هێزەکانی ڕۆژهەڵات بەردەوام بووە تەنیا وەکو بەخۆتان ئاگادارن پار هێرشێکی بۆمبدانان دژی بارگای ناوەندی کۆمەڵات ئێستا ئەو ترسە هەیە ئێستا ئەو ترسە هەیە. بێگومان زۆر زۆر زیاتر بوو من ئەو سەفەرەی کە چوومەوە لە دوای ئەم ڕووداوانی ڕۆژهەڵاتی کوردستان و تێکهەڵچوونی چەکداریدا ئەو چاوەدێری کۆماری ئیسلامی ئێران و و ئەگەری مەترسیەکان بۆ سەر حزبەکانی ڕۆژهەڵات زۆر زۆر زیاتر بوو. بەڵێ کاک سەلاح زۆر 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 سوپاس دەستەکان و خۆش تکایە ڕێت نەبڕی لەمانە جار جار سەردانمان بکەی خۆشحاڵی بەڵێ سەلاح بایزیدی نوێنەری کۆمەڵەی شۆڕشگێری زەحمەتکیشانی کوردستان میوانی کورد کۆنێکشن بوو شەڕ وێرانیان دگەڵ خوا دینا لێ بگەها وێ ڕادەیێ دایک و باب زاڕۆکێن خوا بفرۆشن ئەڤە لێدانا هەستیێن کەرامەتا مرۆڤانیێە. ببورن ئەزێ وە زێ دگەل وە ڤێ چیرۆکێ ژ بەغدایێ هەڤپار بکم. خێزانێکی ئاوارەی شەرقات لە بەغدا بەهۆی هەژاری و کەمدەرامەتی و دەستکورتیان ناچار دەبن کە دەست بە فرۆشتنی مناڵەکانیان بکەن. من صارت هاي مال الدواعش اجينا ل. کاتێک هێرشی داعش دەستی پێکرد، ئێمە ڕوومان لە بەغدا کرد. پێنج منداڵم هەیە چوار کچ و کوڕێک، دوو منداڵیان دوانەن. بیرم کردەوە دوانەکەیان بە ملیۆنێک هەتا 2 ملیۆن بفرۆشم بۆ ئەوەی بژێوی خوشک و براکانیانی پێ دابین بکەم. من پێنج منداڵم هەیە دەمەوێت دوانیان بفرۆشم، زەهرا و زەینەب، و سیانیان بهێڵمەوە. کاتێک دایک و باوک بیر لە فرۆشتنی مناڵەکانی خۆیان بکەن بۆ ئەوەی بژێوی ژیانی خۆیان پێ دابین بکەن، ئەمە لە خۆیەوە بە کارەساتێکی دڵتەزێن دەژمێردرێ. بەڵام خەڵکانێک هەن بیری مرۆڤایەتیان هەر لە دڵ ماوە بۆ ئەوەی ئەم مناڵانە لە ڕێگا دەرنەچن و ئامادەشن کە دەستی هاوکاری و بەخێوکردنیان بۆ درێژ بکەن. الحقیقە اني زوجتي. لە ڕاستیدا من و هاوسەرەکەم منداڵمان نابێ، هەر بۆیە بیرم کردۆتەوە ئەو دوو منداڵە بکڕم و بەخێویان بکەم. مناڵێکی زۆر لەسەر شەقامەکان دەبینم. گوتم جا بۆچی ئەوانیش ڕوو لە شەقامەکان بکەن و بڕیارم دا ئەو دوو منداڵە هەڵبگرمەوە و گشت پێداویستیەکانی بۆ دابین بکەم. لە ڕووی ئاین و مرۆڤایەتی فەرمایشتی خوا قەدەغە کردنی فرۆشتنی مرۆڤی بە هەموو جۆرێک کردووە و لە کۆمەڵگایەکی ئیسلامیدا کەسایەتیە ئاینەکان یاسای ئاسمان بۆ مرۆڤ ڕۆن دەکەنەوە. مەسەلەی فرۆشتنی مرۆڤ ئەوەی لە نێو زانایانی ئاینیدا بە بازرگانی کردن بە مرۆڤەوە پێناسە دەکرێت ئەو کارەیە کە بە دڵنیاییەوە شەرعی خودا حەرامی کردووە، تەواوی ئەم کارە بە پێچەوانەی شەرعی خواوەندەوەیە، لەبەر ئەوەی خواوەندی مەزن لە قورئانی پیرۆزدا دەڵێت ئێمە مرۆڤمان پیرۆز کردووە و خۆراک و خۆشیمان پێ بەخشیوە و مرۆڤمان لە زۆر لەوانەی دروستمان کردووە پایەبەرزترە. ئەمڕۆ لە بەغدا لە نێو خێزانێکی ئاوارەدا لە هاوینێکی گەرم فرمێسکەکانیان وەک بارانی بەهار دەڕژان. ئەم خێزانە هیچ ڕێوشوێنیان نەما، تەنانەت چیڕۆکێکی دڵتەزێنیان دەگێڕایەوە. سڵاح بامەڕی دەنگی ئەمەریکا، بەغدا. لەوەتای ڕێکخراوە تێرۆریستیەکەی دەوڵەتی ئیسلامی دەوڵەتی خەلافەتی دامەزراندووە، گەنج هەبوون لە وڵاتانی ڕۆژاواوە پەیوەندیان بەم دەوڵەتەوە کردووە لە ڕەققە. ئاسۆ ڕەسوڵ لە دیمانەکەیدا لەگەڵ ڕەڤین دۆسکیدا باسمان لەو هۆکارانە بۆ دەکات بۆچی گەنجان دەچنە ڕیزی ئەم ڕێکخراوە تێرۆریستیانەوە. Di rojên taybet wekû Roja Cîhanî ya Gencan de welatên rojavayî beramberî pirsgirêkên gelek mezin dirawestin wekû tevlîbûna gencan bo dewleta Îslamî yan ku DAIŞ. Tu wekû gencek li Emrîka di nerîna te de çi dihêle ev gence tevlî dewleta Îslamî bin? دەوڵەتی ئیسلامی ناسراو بە داعش زیاد لە هەموو ڕێکخراوە تیرۆریستەکانی تر بە تواناتر و بەهێزتر بووە لە ڕاکێشانی ڕاکێشان و بەردەوام زیادکردنی ئەندامەکانی. بەپێی ڕاپۆرتێکی پەیمانگای ئابووری و ئاشتی زیاتر لە 25 هەزار چەکداری بیانی پەیوەندیان بە ڕیزەکانی داعشەوە کردووە کە لە سەیا 21یان کەسانێکن کە لە وڵاتانی ڕۆژئاوا دائەنیشن. لە ڕاستیا ژمارەکە لەمە زیاترە. چەند مانگێک لەمەو پێش بەڕێوبەری ئاژانسی ڕاوێژکاری وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ڕایگەیاند کە ژمارەی ئەو چەکدارە بیانانەی کە پەیوەندیان بە ڕیزەکانی داعش کردووە زیاترە لە 35 هەزار کەس و کە کە نزیکی 6600 کەسیان دانیشتوی وڵاتەکانی ڕۆژئاوان کە بە تایبەتی فەڕەنسا و بەڕیتانیا و وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا. دیارە هۆکاری جیاواز هەیە و ئەو هۆکارانەش بەپێی تەمەن و وڵات و ناوەندی کولتوری و سۆسیۆپۆلیتیکی ئەو کەسانە کە تیا ئەژین ئەگۆڕێت. Social media یانکۆ مەدیا جڤاکی ڕۆلەکێ گرینگ دلیزە di tevlîbûna van genca de. Tu dibêjî ku tenê ev beşekê girîng e ji biryara wan ku tevlî DAIŞ bibin anku malbat anku mizgeft wekû dibêjin tesîrek heye bandorek heye li ser wan. ئەوەی کە تێبینی ئەکرێ زۆربەی ئەو گەنجانەی کە توندڕەو ئەبن یاخود دەچنە ناو ڕیزەکانی داعشەوە کەسانێکن کە زۆربەی ژیانیان لە لە ئینتەرنێتە لە ناوەندەکانی ئۆنلاینایە. بە تەواوەتی دابڕاون لە جیهانی ڕاستەقینە. لەبەرئەوە بە دڵنیاییەوە سۆشڵ میدیا و تۆڕە کۆمەڵایەتییەکان ڕێگەی سەرەکییە بۆ ئەمەی ئەمانە پەیوەندی دروستکەن لەگەڵ ڕیزەکانی داعش. بەڵام بە هەمان شێوە نکۆڵی لەوە ناکرێت کە کلتور، خێزان، ئەو background ی ئەم کەسانەش کاریگەری زۆری هەیە و ئەو ناوەندە ئیسلامیانەی کە وەکو مزگەوت و یاخود تۆڕە بچووکەکانی ئەو ناوچانەی کە تیا ئەژین کاریگەریان ئەبێت لە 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 ئاڕاستەکردنی ئەو گەنجانە بەرەو توندڕەو بوون. پرسیارا من a dawî tu dibêjî civaka navnetewî divê çi bike ji bo jimara bilind pîçek kêm bike ku ev gence êdin baweriya wan bi propagandaya dewleta îslamî neyê? ئەکرێ هەوڵی زۆر جیاواز بدرێت بۆ کەمکردنەوەی بەردەوام زیابوونی ئەندامەکانی داعش، بەڵام هەر یەکێک لەم هەوڵانە واست دەکەم لە ناوەندە سەرەکیەکە بکرێت کە داعش زۆر تیا چالاکە ئەویش ئینتەرنێتە. پێویستە ناو کۆمەڵگای نێودەوڵەتی سەنتەرەکانی دژە تیرۆر هەوڵی خۆیان زۆر زیاد کەن لە تۆڕە کۆمەڵایەتیەکان. تەنانەت وەزارەتی دەرەوەی ئەمریکا دان بەوەدا ئەنێ کە لەو ئاستەی داعشە هەوڵیان نییە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ ئەوەی دژی دژی داعش پەیام بڵاو بکەنەوە. پێویستە پەیامەکان زۆر زۆر پەیامی دژە داعش زۆر زۆر چڕ بکرێتەوە و بگەیەندرێ بە بەو کەسانەی کە ئەگەریان هەیە توندڕەو بن. ئاسۆ رەسوڵ مامۆستا و لێکۆلەر گەلەک سپاس بۆ دەما تە. زۆر سپاس بۆ دەرفەتە. تەواوی ئەم دیمانەیە لەگەڵ ئاسۆ ڕەسوڵ لە ماڵپەڕ و فەیسبووکی دەنگی ئەمریکادا دەبینیت. لە ڕۆژی نێونەتەوەیی لاواندا، پرسیارگەلێکی ئێجگار زۆر هەن لە دەمێکدا زۆرێک لە لێکۆڵینەوەکان نیشانی دەدەن لاوان بە کوڕ و کچەوە لە شوناسی قەیراندان، بەڵام ئایا بۆ کوڕان و کچان وەکو یەکە؟ خەندان جەزا، نووسەری کتێبی ئۆقیانووسێک لە تاوان وەڵامی ئەم پرسیارانەی کوردکۆنێکشن دەداتەوە. من پێم وایە گەنج لە ئێستایا لە کوردستانە بە هەردوو ڕەگەزەکەیەوە بالزەبت وەکۆ وایە چۆن تەپەدۆرێک لەسەر شەپۆلێکی ئاو بۆ خۆی ناڕوات بەس شەپۆلەکە ئەیبا گەنج ئەمڕۆ لە کوردستان. خۆی شتێکی نییە، خۆی پێکهاتەیەکی نییە، پێگەیەکی جێگیری نییە ئەگەر ئێمە بەراوردێ بە گەنجی کۆمەڵگاکانی تر بکەین. باشە خەندان خانم بەڕای جەنابت کەمتەرخەمیەکە لە کوێدایە؟ گەنجان خۆیان چەند بەرپرسیارن لەم ڕەوشە؟ بێگومان گەنج بۆ خۆی ڕۆڵی سەرەکی هەیە، ڕاستە پەروەردەی خێزان، پەروەردەی کۆمەڵگا، یاسا، ئایین، دابونەریت، کلتور، هەموو ئەمانە هۆکارن لە کۆی گشتی پرسەکەیا هەمووی هۆکارە، خوێندنگە هۆکارە، تەنانەت دەرگای مزگەوتەکان هۆکارن، ئەو بازاڕ و کڕین و فرۆشتنە هەمووی بەشی خۆی هۆکارە لەسەر ڕەوشی گەنج ئەمڕۆ لە کوردستانا، بەڵام گەنجیش مانای ئەوە نییە گەنجیش بۆ خۆی بێخەم یاخود خەمسارد بێ یاخود بەشدار نەبێ لە هۆکارەکە. هەمیشە ئەڵێم کۆمەڵگەی کوردی چۆن ئەیانەوێ سەیارەکانیان کیلۆمەتر سفر بێ، بە تەواوەتی لە ڕووی فەرهەنگییەوە چوونەتەوە دواوە لە سفران بە بڕوای من. ئەمە هەر وا بووە یاخود لە نەوەکانی پێشوودا جیاوازە بۆ بۆ نموونە ئەگەر 20 ساڵ بگەڕێینە دواوە 40 ساڵ بگەڕێینە دواوە هەر بە هەمان شێوە بووە ئێستە درێژەی هەیە یا یا چۆن بووە؟ نەخێر بە بڕوای من ڕەوشی گەنج لە کوردستانە لە قۆناغی جیاواز جیاوازدا بووە گەر ئێمە بۆ 25 ساڵ تا 30 ساڵ بگەڕێینە دواوە گەنج ئامانجی هەبوو و ئومێدی هەبوو ئەیزانی لەسەر کام ڕێچکە و چی ئەوێ و بۆ کارەکا و بۆ ئەخوێنێ بەڵام لەمڕۆکە تەنانەت خوێندن ئامانج نییە بۆ گەنجێک ئەمڕۆ چونکە هەستەکەی پەرش و بڵاوی و سەرلێشێواو و نائیستیقراڕی لەو کۆمەڵگایە ئەوەندە زۆرە ئەوەندە ناجێگیرە تۆ کە لەگەڵ گەنجێک تەنانەت قساکەی من بە بیرم دێ کە کەسوکاری ئێمە خانەوادەکانمان کە تەژیعیە کردی بۆی بخوێنی کە ئەیوت داهاتووت هەمیشە ئومێدێک و ڕۆشناییەکی یەخستە بەردەمی تۆ لە نەتیجەی خوێندن تۆم دەستکەوتەت هەیە بەڵام ئێستا تەنانەت خانەوادە ناتوانێ ئەم ئومێدە با بە گەنجێ لە خوێندنا. باشە بەڕای جەنابە یانی کۆمەڵگا ناتوانێت بەشدار بێ لە باشترکردنی ڕەوشی گەنجانە بەشدار بێ بەو مانایەی کە ئاڵوگۆڕێک دروستکا؟ بۆ نا کۆمەڵگا دەتوانێ ڕۆڵی هەبێ ئێمە گەر سادە سەیری بابەتەکان کەین هیچ کۆمەڵگایەک بەقە کۆمەڵگەی کوردی ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنی تیا نییە ئەتوانم بڵێم بە دەگمەن وڵات هەیە یاخود دانیشتوان هەیە هێندەی کوردستان دانشگەی هەبێ زانکۆی هەبێ پەیمانگای هەبێ بە دەگمەن کۆمەڵگایەکە دۆزیتەوە هێندەی کوردستان تەلەفزیۆن و ڕادیۆ و ڕۆژنامە و گۆڤاری هەبێ بەڵام لە هەمان کاتە هەموو مانگێک هەموو سەری مانگێک کۆنفرانسێک هەیە لانی کەم کۆنفرانسێک هەیە لە کوردستان لانی کەم کە لە مانگی وا هەیە سێ کۆنفرانسی تیا ئەگیرێ جای تر لەسەر هەر پرسێ بێ ئابووری بێ سیاسی بێ کۆمەڵایەتی بێ لەسەر پرسی ژنانە لەسەر پرسی گەنجانە بەڵام سەیری دەرەنجام کە لەو کۆمەڵگایە. خەندان جەزا، نووسەری کتێبی ئۆقیانووسێک لە تاوان، سوپاست دەکەم بۆ خستنەڕووی دید و سەرنجەکانت. زۆر سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ دەرفەکەتان. هون دکارن درێژە هەیە ڤێ هەڤپەیڤینێ دگەل خانم خاندان جەزا لە سەر ماڵپەڕ و فەیسبووکێن دەنگێ ئەمریکا تەماشا بکن. بەربژارێ کوماریش بۆ هەلبژارتنێن سەرۆکاتیا ئەمریکا دۆناڵد ترەمپ جارەکە دی سەرۆک ئۆباما خەتا بار دکە بە دامەزراندنا کۆمەڵا دەولەتا ئیسلامی داعش. دەما لە فرۆیدا ژ بۆ پشتەڤانێن خوە دئاخفت ترەمپ گۆت ئەگەر سەرۆک ئۆباما هنەک ژ هێزێن ئەمریکی لە ئیراقێ هشتبان دێ ڕێ لە دامەزراندنا داعش هاتبا گرتن. وەزیری ناوخۆی ئەڵمانیا گرتنەبەری ڕێوشوێنی نوێی ئاسایشی لە وڵاتەکەدا ڕادەگەیەنێت. لە ماوەی ڕابردوودا لە ئەڵمانیا چوار هێرش کراون و وەک وەزیری ناوخۆی ئەڵمانیا دەڵێت زۆر کەس نیگەرانیان هەیە لەوەی جارێکی تریش ئەو هێرشە تێرۆرکاریانە دووبارە ببنەوە و ئاماژەی بەوەش کردووە ئەگەریش دووبارە ببنەوە شتێکی ئاساییە چونکە هیچ کەسێک ناتوانێت پەیمانی ڕوونەدانی ئەو جۆرە هێرشانە بدا لە کۆمەڵگایەکی ئازاددا، بەڵام دەشڵێ هەرچییەک لە توانادا بێ دەکرێ بۆ ڕێگەگرتن لەو جۆرە هێرشانە. و لە داوی ئۆڵمپیکن ریۆ ددۆمینن و ئەمریکی پتر میدالیان یان زێڕی ژی بە دەست دێخن ژ 38 میدالیان 16 زێر برنە، چینێ ژ سیه میدالیان 11 ژوانە زێڕن، ژاپۆنی 22 میدالی برنە هەفت ژوانە زێڕن، ئوسترالیا 15 لێ پێنج ژوانە زێرن و کوریایا باشوور ژ 11 میدالیان پێنج زێڕ برنە. ڤێ چەندێ ژی ئەم تینن دماهیا بەرنامە کورد کرشنا ئیرۆ هەتا جارێکا دی هەر ساغ و بەختەوەر بن.